کۆبوونەوەی کیسەرانی داعشیان کرد ئامانجۆ نزیکەی سەد لێ پرتراوی ئەو تاقما کوژدان و مۆڵگەکەشیان بە تەواوەتی خاپوور بوو. هەرەم ڕۆفرۆکە جەنگیەکانی عێراق مۆڵگە و هەشارگەکانی داعشیان لە چەند گوندێکی سەربانەحی قەرەتەپا بردوومان کرد. هاوکات تۆپخانەکانی پێشمەرگە و فڕۆکە جەنگیەکانی ئەمریکا هەشارگەکانی داعشیان لە چەند گوندێکی سنووری ناحیەی زومار بردوومان کرد و دان تێرۆریستیان کوشت و بریندار کرد و نزیکەی 50 ئۆتۆمبیلی تێرۆریستانیشیان تێکشکا. سەرچاوەیەکی ئاگاداریش ڕایگەیاند لەو هێرش و تۆپبارانەدا دەیان تێرۆریستی داعش کوژراون و بریندار بوون. سەرچاوەیەکی ئاگادار لە ناحیەی ڕەبیعە ڕاگەیاند لە کاتێکدا چەندین لێپرسراوی تێرۆریستانی داعش لە گوندی تەلحەیە لە ماڵی یەشێک لە شێخە عەرەبەکانی ناوچەی ڕەبیعە لە کۆبوونەوەدا بوون. ڕۆکە جەنگیەکانی ئەمریکا مووشەکێکیان ئاراستەکردن و بەهۆیەوە نزیکەی سەد تێرۆریستی داعش لەو شوێنەدا کوژران و شوێنەکەش بە تەواوەتی وێران بوو. لەلایەکی دیکەوە بەهۆی بوەڕدمانی چڕی فڕۆکە جەنگیەکانەوە دەیان خێزانی دانیشتووی ئەو گوندانە هەڵاتن و ڕوویان لە ناحیەی قەرەتەپە کرد. هەروەک تۆپخانەی پێشمەرگە و فڕۆکە جەنگیەکانی ئەمریکا هەشارگەکانی داعشیان لە چەند گوندێکی سنووری ناحیەی زومار بوەڕدمان کرد و دەیان تێرۆریست کوژران و بریندار بوون. لە نێو کوژراوەکانیشدا ئەمریکەیە. هەر لەو بوەڕدمانەدا نزیکەی 50 ئۆتۆمبیلی تێرۆریستان سوتا. ئێوارەی دوێنێش فڕۆکە ئەمریکەکان لە موسڵ بڵاوکراوەیان بۆ دانیشتوانی شارەکە هەڵداوەتە خوارە و لە بڵاوکراوانەدا داوا لە هاوڵاتیان کراوە لە مۆڵگەکانی داعش ناو شارەکە دوور بکەونەوە. بە پێی زانیاریەکانیش بڵاوکراوەکان واژۆی وەزارەتی بەرگری عێراقی لەسەرەوە وەگا ئامادەکاریەکە بۆ بوەڕدمانکردنی بارەگەکانی داعش تا لەو هێرشانەدا خەڵکی مەدەنی کەمترین زیانی بەربکەوێت. ئەو بڵاوکراوانە هەڵدراونەتە خوارەوە بە تایبەت لەو ناوچانەی هەشارگەی تێرۆریستانی لێیە. لەلایەکی دیکەوە سەرچاوەیەکی ئەمین ڕایگەیاند بە بەبەستی پاکردنەوەی یەکجارەکی تیکری لە تێرۆریستانی داعش هێزەمنیەکان ئۆپەراسیۆنێکی بەرفراوانێن لە سێ قۆڵەوە بۆ سەر تێرۆریستان لە شارەکەدا دەست پێکرد. سەرچاوەکە ڕۆنشی کردەوە شەڕ ڕووپێکدادان لە نێوان هێزەمنیەکان و تێرۆریستانی داعش ڕوویدا و بە پاڵپشتی بوەڕدمانی تۆپخانەکانی سوپا چوونە سەنتەری شارەکە و هێرشیان کردە سەر مۆڵگاکانی داعش. یەشێک لە ئەفسەرە بەشداربووەکانی ئۆپەراسیۆنەکەش ڕایگەیاند هێزەمنیەکان بە پاڵپشتی بوەڕدمانی تانک و تۆپەکانی سوپا هێرشیان کردە سەر تێرۆریستان کە لە یەشێک لە کۆشەکانی سەرۆکایەتی و شارەدا جێگیرن. هاوکات سەرچاوەیەک لە وەزارەتی بەرگری عێراق ڕایگەیاند چەتەکانی داعش پەلەماری پێگەکانی سوپا و پۆلیسی عێراقیاندا لە ناوچەی ئەلبوحەبیبی ناحیەی موعتەسەمی سەر بە قەزای سامرادا و بەهۆیەوە ژمارەی کوژرا و برینداریان لێکەوتەوە. لە بەغداش بەهۆی تەقینەوەی دوو ئۆتۆمبیلی بۆم ڕێژراو لە ناوچەی بەیا 21 کەس کوژران و 13 کەسیش بریندار بوون. هاوکات تەقینەوەی بۆمبێکی چنراو لە ناوچەی مەدائین کوژرانی 3 کەس و بریندربوونی 2 کەسی دیکەی لێک کەوتەوە. لە گەڕەکی شوهەدای ناوچەی تارمیەش بۆمبێکی چێنراو تەقیەوە بەهۆیەوە 2 کەس کوژران و 4 دیکەش بریندار بوون. سەرچاوەیەکی ئەمنی لە پارێزگای نینەواش ڕایگەیاند ئەمڕۆ تێرۆریستانی داعش 2 مەزارگە لە ناوەڕاستی شاری موسڵ تەقاندەوە. وتیشی تێرۆریستانی داعش مەزارگەی ساخرجی کە دەکەوێتە گەڕەکی بابتۆب و مەزارگەی ئیمام عەبدوڕەحمان ناوچەی تەوالیبی ناوەڕاستی شارەکە تەقاندەوە. لەلایەکی دیکەوە سەرچاوەیەکی ئەمنی لە پارێزگای بابل کوژران و بریندربوونی 16 تێرۆریستی داعشی بەهۆی هێرشێکی فڕۆکە جەنگیەکانی عێراقەوە ڕاگەیاند. سەرچاوەکە وتیشی فڕۆکە جەنگیەکانی عێراق لە ناوچەی جەرەفسەخری سەر بە قەزای موسەیەب لە باکوریە و پارێزگایە و باپشت بەسن بە زانیاری وردی هەواڵگری پێگەکانی داعشیان بوەڕدمان کرد و بەهۆیەوە 9 تێرۆریست کوژران و 7 دیکەش بریندار بوون. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری